سەرۆکی هەرێمی کوردستانی مەسعود بارزانی دە هەفتپەیوینەکە دا لەگەڵ شاندایەکە ئەمریکی لە ڕاگەیاندیە کۆ کریزە سیاسی یەکونهال هەرێمی کوردستانی هەیە دێ چارەسەر بکەن و دێت باندۆرەکە خراب لەسەر ئارامیە هەرێمی کوردستانی نەکە لە گۆری داخوێنیەکە سەرۆکەتی هەرێمی کوردستانی دۆ بارزانی لە سەلاحەددینە پێشوازی لە شاندایەکە هەڤبەش ئاو پارتی کۆماری دە ئەنجومەنە ساناتۆ و کۆنگرێسی ئەمریکیدا کریە دە جڤینەدا هەردوو کۆنسولێن ئەمریکی یەن لە بەغدا و یەن لە هەولێرێ و هەژمارێك فەرماندارین ئارتێشە ئەمریکی و ئەندام و شێوەرمەندین ساناتۆ و کۆنگرێسی ئەمریکیدا بەشدار بوون کوردێکی ڕۆژهەڵاتی کوردستانی بە ناوی ئومید کوردستانی بوو کۆ سەرۆکی دەستەی ڕێڤەبەر ئاتۆرە جڤاکیە تویتەرە کامپانیە تویتەر دە حسابی خۆی فەرمیدە ڕاگەیاندیە کۆ کوردێ بە ناوی ئومید کوردستانی بفەرمی وەکە ئەندامی دەستەی ڕێڤەبەر ئێوێ کامپانیی هاتیە دەستنیشانکردن ئومید کوردستانی جوکو کوردێکی ڕۆژهەڵاتی کوردستانە و حسابی خۆی تویتەرێ ڕاگەیاندیە کۆ کارکەرێن دە کامپانیین کۆ جیهانێن دووگۆهەرتن نابێ پارە هەموو توکەسی لە ئەنیا شەر لە ئەنیا گوێرێ هەژمارەکە مەزن جەکدارن داعشێ چەکین خوا داڤێژن و خوارادەستی هێزن پێشمەرگەی کوردستانی کردبوون دۆ مەلپەرا پارتی دەموکراتی کوردستان پەدەکە لەسەر زمانی فەرماندارە پێشمەرگە لە ئەنیا گوێر جەمال مۆرتە ڕاگەیاندیە کۆ مۆرالی چەکدارن داعشێ لە ئەنیا گوێر گەلێکی لاواز بوونە هێزا وان نەمایا کۆ ئەو کارەبن ئیریشی پێشمەرگەی کوردستانی بکەن و ڕۆژانە خوارادەستی پێشمەرگەیان دەکەن دۆ ژی حەفت چەکدارن داعشێ ژ گوندی سوڵتان عەبدوڵڵا ڕەڤیانە و خوارادەستی هێزن پێشمەرگە کردبوون و دە دەمەکێدا هەرکو دەرفەت بەدەستی وان دکەڤە درەڤن و خوارادەستی پێشمەرگەی کوردستانی دەکەن ناوبوونی ڕاگەیاندیە کۆ تەنها بێتری شێس چەکدارن داعشێ دەوێ هەفتەیەدا خوارادەستی هێزن پێشمەرگەیان کردنە شەڤا بۆری لە ئەنیا کۆسکێ ڕۆژهەڵاوای دژلا لە نزیکی باژارێ مووس لە هێزن پێشمەرگە بە هەفتکاریە هەندێک کەسین خۆجەهی کە چەکە کوردن ئێزیدی ژ دەستی داعشێ ڕێزگارکردنە دەرباری مژارێدا فەرماندارێکی پێشمەرگە لە هێزن دهۆکێ عەگیت هۆشیار فەتەح ڕاگەیاندیە کۆ شەڤا بۆری هێزن ئەولەکاریە کوردستانی بە هەفتکاریە چەند ئالیەن دە ناڤا باژارێ مووس لێدا کارین کەچەکە ئێزیدی کۆ بەریە ژ ئالیە چەکدەرن داعشێ بەهاتبوو ڕەڤاندن ئازاد بکەن فەتا هەروەها دازانین کۆ تەندەروستیە کەچەک باش ئاکەچە ئێزیدی نەها باشە وەو ژی بۆ لێکۆلینێ و زانیاریەن زێدەتر شاندەیەن ئاسایشێ و پێشڤە دێ ئەو ڕادەستی ماڵباتاوەیە وەرەکردن هێزن پێشمەرگەی کوردستانی ڕادەگهێنن کۆ ئەو دە ئامادە باشیە دانە بۆ ڕێزگارکردنە ئەو ناوچەیەن کوردستانی لە پارێزگەها نینەوە و دە دەستی داعشێ دەمانە و تەنها ژ ئاخە کوردستانی ژ سەدی نود و پێنج ڕێزگارکردنە جگەرێ فەرماندارێ هێزن زێڕاوانی عەمید سەید حەجار ژ ڕۆژنامەیە شەرق الئەوسەد ڕاگەیاندیە کۆ هێزن پێشمەرگە ژ بۆ ڕوبرووکردنا داعشێ و ڕێزگارکردنە ناوچەیەنی کوردستانی ئێن لە ژیر دەستەی واندا ئامادەباشیەدانە و هێزن پێشمەرگە ئێن کوردستانی لە گۆر ئامارین کۆ ڕۆژنامەیە بەلەفکردنە حەتا نەها کاری بوون ژ سەدی نود و پێنج ژ ناوچەیەنی کوردستانی ئێن لە ژیر دەستێن داعشێ پاخش بکەن دۆ جنازەیە چار خۆرتن ڕۆژاوای کوردستانی کۆ لە نیمسا ژیانە خۆشدەست دابوون دریا بالافرخانای هەولێرە یان ناونەتەوەی دەگهێژن هەرێمی کوردستانی و ژ بۆ دەرباسی ڕۆژاوای کوردستانی ببن دە دەریە سینووریە سیمالکە دەرهاتنە ڤەگوهەستن نوچەگیهانێمە شێروان مەلا ئیبراهیم تەڤلی مەراسیمە ڤەگوهەستنێ بوو و ئەڤ راپۆرت مەرە ئامادە کرد بدلێکی شکستی و بەهێسەری خزم و کارنوانە دەرمێ چارشەهیدن بالهەرگەلە نەمسایە گەهشتن هەولێرێ داکو ژوێ دەرێڤە بگهن وڵاتی سوریە و لوێ دەرێ بێنە بخاک سپارتن گەلێک بویەرن دڵتەزێن هاتنە قەوماندن لێ نەهەموویان وەکو ڤا بویەران نیشانە خوا گەلێکی دناف خەڵکی واندا دانەخویانی کردن بەتایبەتی کۆ چیرۆکە ڤان خۆرتێن و کۆ جانی خۆشی دەستدان دناڤا وەی بارهەلگرێدا کارڤەدانەکە خوا لەسەر ئاستەکە جیهانی داخویانی کرن خودی کسی ما انا اویگ جنازتی هاتی لای خدا لای مت کامنه کسی ما سر صدی ملت ما سر صدی هفته چونه کوچ بربونه هر کس جیان خوش دگره ل باور ناکم جیان خوش ل اروپا به جیان خوش هگرم کارم پارجا خوب کن ناو بازار خویه هر چند هجمارا کا زیدا جو خورت و کسین سوریه جان خوش دستان کو دنا واد جی هجمارا کا کرد هبون لە خزم و کاروان هەر داخواز دەکەن کۆ ئێدی دە ساڵاتا نەمسایە بە ئاواکی جددی کەسێن کۆل دەستێ وان دەپەیڤێ بویارێت هەبوون
وان جزابك او دادگه بك مهوينش حكمتا نمساوي بكار با عصاب مافيا وابسكين حدك جوار دين با تجاري انسانا بسكين با جريمه بحق ملتي مدك ملتي سوري دكن وكارب يعني آلي كاري كبار بكن واب جريمه جيرو دبن نن حكمتا مافيا تري مسؤولي بي حكمت عالم حمد مسؤولي حكمت غرب حمد مسؤولي بينا يعني يشبرق كاريبانا آلي كاريا ملتي سوري كربانا جعولا سوريت ندقى بمرحلة ايروك لآلية كيدن او تبي هبونا فروك خانية لباجار قامش لوجي لي ديارة كو ايدي خلق وان نكاري بون الترمي وان شهيدان بريا فروك خانية سوريا بقهين النافولات وان لو ما خوستن افيك بريا حكومة هريمة كردستاني با او ايدي بشترا ددارقها سيمالكا وان جنازين بقهين ولات وان للروش افا الجدر فيجي النمسا نناري انجمن تواصل بر بوزارتا نافخور اكر نافخوجي وزارتا نافخور باستعداد خوي كامل رابو وحمو تشتي وك ارك السروان بجي انين وحتى انها ايش بحساني دمشي براحتي دمشي وانها وك نهات تلفونك بكرش براي حردو حسين واذن بايمان نافي قوت انها طياره دات كافي وينها جنازه در كافي ويهرن روشاما بیتری 4 ساله یا او بویر جیادی خرابتر لپای هف و با آواکی بردوام ده سره وی ملتی ده دتاقن و ده در حقی وانده تینه قوماندن. هر بویر که جیادن خرابتره. گلک جوان بویران جی بلکی ناوودنگی خواه ندان نشاندن. لهن بویر جی وکیا جنازه این وان خورتان جی دلی جیهان هموی بخواه هجاندن. شیروان مل ابراهیم اورینت نیوز اولیر. ده داویا بولتان آمد و دوباره کردن سر میچه. پیدا بر سوا ترکیه داو دبیجه کو او ایریشی تو کسی ناکن لبله کو کی ایریشی وان بکرد داو خواب پارزن. و آمریکا دبیجه امیر لسر آلی کاریا یا پگا بر دوام بند. لگوندوار حلب داعش راستی ایریشی روسی ته و لشامه کشتن سو پنج لشگرین رژیمه. بارزانی سوز ده امریکا دا کو کریزا باشور چاره سر بکه و لگوری آمارین داوی پیشمرگه جسدی 95 جا خواهر ما کردستانی رزگار کرنه دوی آوائی امگیشتن داویه بلتان ایرو حتی بلتان صبح هر شادو بختوار